ئەم بۆنە ناخۆشە تەواو بێزاری کردوون. بەشێکی ئەو پاشماوەیە بە زەویە کشتوکاڵیەکانی ئەم ناوچەیە بڵاوە پێکرێت. هاوڵاتیانی ئەم ناوچەی بە تەواوی بێزار کردووە، بە تایبەت بۆنەکە کە لەسەر ڕێگەی دەلێن تەپەکوڕین دەگاتە ناحیەی سیروان و گوندەکانی دەوروبەریشی. لە ڕووی تەندروستی، لە ڕووی ژینگەییەوە ئەم بابەتە بۆتە جێگەی زەرەر و زیان. بەڵێ سڵاوی خوای گەورەتان لێبێ، لە سەر ڕێگای دەلێن تەپەکوڕەم کە دەکەوێتە نێوان هەڵەبجە ناحیەی سیروان، دیارە لەم ناوچەیە کۆمەڵێک کارگەی بەرەمێنانی هێلکە هەیە کە شەوانە بۆنێکی ناخۆش و پاشماوەیەکی زۆریان هەیە، ئەم پاشماوانە بۆنێکی زۆر پیسیان لێ بڵاوە بێتەوە. هاوڵاتیانی ئەم ناوچەیە تەنانەت لێرەوە بۆ ناحیەی سیروان و گوندەکانی دەوروبەری سیروان ئەم بۆنە ناخۆشە تەواو بێزاری کردوون، تەواو بێزاری کردوون لەوەی کە شەوانە بە تایبەتی لە دوای 10ی شەوەوە ئەم بۆنە بڵاوە بێتەوە و پاشماوەیەکی زۆریش لە ئەو کارگانە یانی ئەمێنێتەوە دواتر بەشێکی ئەو پاشماوەیە بە زەویە کشتوکاڵیەکانی ئەم ناوچەیە بڵاوە پێکرێ ئەمە بووەتەوەی ئەوەی کە ئەم بۆنە ناخۆشە هاوڵاتیان و گەشتیارانی ئەم ناوچەیە بە تەواوی بێزار بکات. بەدواداچوونم کردووە بۆ چارەسەرکردنی ئەم کێشە و گرفتەیە و بۆنە ناخۆشەی کە ماوەیەکە لێرە بڵاو بۆتەوە. لەگەڵ ژینگەی پارێزگای هەڵەبجە قسەم کردووە، لەگەڵ ڤێتێنەری قسەم کردووە، ژینگەی پارێزگای هەڵەبجە لیژنەیەکی پێکهێناوە و سەردانی شوێنەکەی کردووە، سەردانی کارگەکانی کردووە بۆ ئەوەی کە کارگەی بەرەمێنانی هێلکەکان ڕێوشوێنی پێویست بگرێتە بەر و چیتر ئەم پاشماوە و پاشەڕۆیانە هەر ئاوا بە شێوەیەکی عەشوایی فڕە نەدات لەو زەویانەی تەنیشتی، لەبەرئەوە بە هەماهەنگی لەگەڵ بەڕێوبەری ناحیەی سیروان زەویەکیان بۆ دیاری کراوە لە نزیک ڕووباری سیروان لە گوندی خوڵامی کە پاشماوە و پاشەڕۆی ئەم کارگەی بەرەمێنانی یەلکەیە و ئەم دەواجنانە ببرێ بۆ ئەوێ لەوێ ژێرخۆڵ بکرێ. لەگەڵ ژینگە قسەم کردووە، ژینگە ڕایگەیاند لە دوو ڕۆژی داهاتوودا، لە سێ ڕۆژی داهاتوودا چارەسەری ئەم بۆنە ناخۆشە ئەکەن. لە ئەگەری لە ئەگەری چارەسەر نەکردنی ئەم بابەتە ئیجرائاتی یاسایی و قانونی بەرامبەر ئەو کارگانە ئەگیرێتە بەر. لەبەرئەوە شەکوایەکی زۆری هاوڵاتیان لەسەر ئەم بابەتە هەیە، گلەیەکی زۆری هاوڵاتیان لەسەر ئەم بابەتە هەیە کە هاوڵاتیانی ئەم ناوچەی بە تەواوی بێزار کردووە، بە تایبەت بۆنەکە کە لەسەر ڕێگەی دەلێن تەپەکوڕین دەگاتە ناحیەی سیروان و گوندەکانی دەوروبەریشی و لەم نزیکانەش کە گەشتیار ڕوو لەم ناوچەیانەش دەکات ئەوانیشان بێزار کردووە. لە ڕووی ژینگەییشەوە بڵاوبوونەوەی مێش و مەگەزێکی زۆر کە دەنیشێ بەسەر ئەو پاشماوانە پاشەڕۆانە دواتر هاوڵاتیان ڕووبەڕووی زەرەر و زیان و بابەتی تەندروستی دەبنەوە. لە ماوەکانی ڕابردوودا گلەی و گازندەکانی هاوڵاتیان لەسەر ئەم بۆنە گەشتووەتە ئەو ڕادەی کە سکاڵا بەرنە لای داواکاری گشتی، لە داواکاری گشتیش ئەم بابەتە بە قازانجی هاوڵاتیان شکاوەتەوە لەوەی کە لە ڕووی تەندروستی، لە ڕووی ژینگەییەوە ئەم بابەتە بۆتە جێگەی زەرەر و زیان بەتایبەت بۆ هاوڵاتیانیش. لەبەرئەوە لایەنە پەیوەندیدارەکان دەستیان کردووە بە ئیجرائات کردن و دروستکردنی لیژنە دەربارەی ئەو بۆنە ناخۆش و ئەو بۆنەی کە بە شێوەیەکی بەرفراوان لە ناوچەکە بڵاوبووەتەوە و ئەو لیژنەی کە پێکهێنراوە لەلایەن ژینگەی فەرمانگەی ژینگەی پارێزگای هەڵەبجەوە بە جدی هاتۆتە سەر خەت و قسەی لەگەڵ بەڕێوەبەری ناحیەی سیروانا کردووە بۆ ئەوەی کە پارچە زەوییەک دیاری بکرێ بۆ ئەوەی کە چیتر ئەم بۆنە لەم ناوچەیە نەمێنێ و بنەبڕ بکرێ و قسەشم لەگەڵ فەرمانگەی ژینگە یعنی بە چڕی کردووە لەوەی کە پێویستە هەر پرۆژەیەکی بەرەمێنانی پەلەوەری بەتایبەت بەرەمێنانی یەلکە و ئەو بابەتانی کە لە مەجای پەلەوەریان لە ڕووی زانستیەوە ئەو پاشەڕ و پاشماوانی کە ئەمێنێتەوە بشارێنەوە و سەرەتای دروستکردنی ئەو کارگانە و ئەو پرۆژانەش بە شێوەیەک لە ماستەر پلانە جێ بکرێنەوە کە لە دەرەوەی ناوچەی نیشتەجێ بوون دروست بکرێ و لە دەرەوەی و لە نزیکی لادێ و لە نزیکی گوندەکانە نەبێت. لەبەرئەوەی هاوڵاتیەکی زۆر شەکوای کردووە و گلەیی هەیە لە دەربارەی ئەو بۆنە پیسەی کە شەوان بە تایبەتی کە لە ماوەی مودەتی مانگێک زیاتر ئەم بۆنە بڵاو بووەتەوە و هاوڵاتی بێزار کردووە و هاوڵاتی ئیزعاج کردووە، بووەتە جێگەی ناڕەزایی هاوڵاتیان. بەتایبەت کە ئێستە وەرزی هاوینە، لە وەرزی هاوینیشدا ڕێژەیەکی زۆر نەخۆشی بڵاوە بێتەوە و هاوڵاتیان و من قسەم لەگەڵ فەرمانگەی ژینگەش کردووە لەوەی کە ئیجرائاتی پێویست دەگرنەبەر و لە چەند ڕۆژی داهاتوودا چارەسەری ئەو بۆنە ناخۆشە دەکەن کە هاوڵاتیانی سنوورەکە بە تایبەت کە ئاماژەم پێکرد هاوڵاتیانی ناحیەی سیروان و گوندەکانی دەوروبەری ئەم بۆنە بە تەواوی بێزاری کردوون.